نوێژی جومعە دەکەم سنەتی پێشنوێژی جومعە هەندێک دەڵێن بیدعەیە هەندێک دەیکەن براشید نەکەم لە مەسەبی ئیمامی شافعیدا و ئیمامی نەوویش لە مەجموعە باسی کردو سنەتی پێشنوێژی جومعە هەیە وەکو خۆم دەیکەم هیچ بیدعەیەکی تێدا نیە مادام مەذهبێکی ئەهلی سونە و جەماعەت کردوێتی بەڵام ئەگە برایەکی شیرینم گەنجێکی جوان لە مزگەوتە هەڵناستێ سنەتەکە ناکە وا نەزانین ئەویش بیدعە چییە وا نەزانین ئەویش دینی تێکداوە هەرچەند خۆزگە ئەهلی جومعە وەکو جاران کە سنەتی پێشنوێژی جومعە دەکرێت هەمومان بەیەکەوە هەڵدەستین ئێستا ناخۆشە ئەم هەڵدەستی ئەو هەڵناستێ بەڵام هەردوو ڕایەکە هەیە ئیمامی ئیبن القەیم ڕەحمەتی خوای لێبێ ئیبن القەیمی جەوزی ئەو زانا گەورە کە تەلەبەی شێخ الئیسلام ئیبن تەیمیە دەفەرمێن نەخێر سنەتی پێشنوێژی جومعە بیدعەیە ئەو بەلایەوە نەکردنی باشترە کەواتە گەنجێک ئێستا ئەم قەولەی ئیبن تەیمیە یانی ئیبن القەیمی خوێندوێتەوە دەڵێت سنەتی پێشنوێژی جومعە ناکەم من و تۆ لێی نەکەین بە هەرار لە مزگەوتا بینی و مەدڵ عاجزی دروست بووە کاکە زۆر ئاساییە من و جەنابیشت دەیکەین و سنەتی پێشنوێژی جومعە من وەکو خودی خۆم دەیکەم ڕازیم بە مەسەبی ئیمامی شافعی و تێگەیشتنەکەی ئەو بۆ ئاین و هەردوو لا بەڵگەی خۆیان لە حەدیثی پێغەمبەر صلی الله علیه و سلم هەیە یعنی هەر حەدیثەکە هەیە وەکو خۆی هەر کەسیان تێگەیشتنێکی تایبەتیان بۆی هەیە هەردوو لامان ڕاستە بەڵام باوکی ئارێز ئینشاءالله سنەتی پێشنوێژی جومعان بکە و لیژنەی فتوای هەرێمیش لە مەسافانەی پێشوو بڕیارێکی دابوو کە چاکتر وایە لە هەموو مزگەوتەکاندا سنەتی پێشنوێژی جومعە بکرێ و مەسەبی شافعی مەسەبی کورزبانانی خۆمانە متابعەکردنی چاکە وەک برایەکی گەنجیش ئیسلامێکی گەنجی جوانیش لەسەر قسەی پێشەوا ئیبن القەیمی جەوزی ڕەحمەتی خوای لێبێ سنەتەکە ناکە یان زانایانی تر زۆر بە اعتیادی وەریدەگرین و زۆر بە سنگ فراوانیەوە هەردوو لامان کاکە ڕاستە دەفەرمووی دوای نوێژی عیشا دوور کات سنەت دەکەم دوای دوو ویتر دەکەم یەک ڕکات دەکەم بەخوا منیش هەروا دەکەم لەسەری بەردەوام بە جاگە خوا ڕەحمی پێکردین لەو سەری شەو پێشنوێژی بەیانی خوا ڕەحمی کرد ئینسان بە ئاگابێ ئەوە دەرگای شەونێژ بەردەوام هەیە و دەرگای شەونێژدا ناخرێ شەونێژەکانی خۆت بکە ئەوگە خەبەریشمان نەبەوە نوێژەکان بە تەواوەتی کردوون ئەوەی کە تۆ دەیکی منیش وا دەکەم دوور کات سنەتی دوای نوێژ عیشا دوور کات سنەتی وەتر یەک ڕکات سنەتی ویتر زۆر زۆر جوانە